بەناوی خوای بەخشندەی میهرەبان. خۆشەویستانم، زۆر ئاسوودە و خۆشحاڵین کە لە هەفتەیەکی نوێی بەرنامەی گفتوگۆی دەرەوەی یاریگا لەگەڵ هاوکارانی زێدە ئایزم دێینەوە خزمەت. هیوادارم تا دوا سەرنجی بەرنامەکە هاوڕێ بن و لەگەڵمان بن. خۆشەویستان، دیارە هەفتەی ڕابردوو یاریەکانی چوونی قۆناغی نیوەی کۆتایی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا ئەنجامدرا. یانەی ڕیاڵ مەدرید لە نێو یاریگەی سانتیاگۆ بەرنابیۆ لەگەڵ یانەی مانچستەر ستی بە گۆڵێک یەکسان بوو، هاوکات شەوی دواتر یانەی ئینتەر میلان لە دێربی توڕەیی توانی بە دوو گۆڵی بێوەڵام شکست بە یانەی میلان بێنێ، ئەگەرچی میلان دەرفەتی زۆری بۆ ڕەخسا، ئەگەرچی میلان ئاستی باش بوو، بەڵام دواجار بە ئەنجام ئینتەر میلان بە دوو گۆڵی بێوەڵام لە ناو سانسیرۆ سەرکەوتنی بەسەرا تۆمار کرد. هەوڵەدەین قسەیەک لەسەر یاریەکانی چوونی قۆناغی نیوەی کۆتایی چامپیۆنزلیگ بکەین لەگەڵ هاوڕێی ئەزیزم، ڕۆژنامەنووسی وەرشی و شۆبەکاری تایبەتی پەیام، بڕیار تا. بڕیار گیان، بەخێر بێی. زۆر سپاس بۆ تۆ کاک بەرام. زۆر سپاس بۆ تۆش کاک بڕیار. سەرەتا ڕێک ڕاستەخۆ بچمە سەر ئەو کۆمێنتانەی کە باسیان لەوە ئەکرد مانچستەر ستی، هەکسەر لە قسەکەی واین ڕۆنیەوە دەست پێکەم، بە ئەنجامێکی شوورەیی یعنی شکست بە ڕیاڵ مەدرید دەهێنێ، بەڵام دواجار ڕیاڵێکمان بینی هاوشێوەی ڕیاڵەکانی وەرزەکانی پێشووی چامپیۆنزلیگ، بە شەخسیەتێک، بە کەسایەتیەک، و ئەوە ڕیاڵ بوو لە خولەکانی کۆتایی ئەوی سەرکەوتن تۆمارکە نەک یانەی مانچستەر ستی. لەو ئەو یاریە بە گشتی چۆن هەڵەسەنگێنی و بە تایبەتیش ئایا ئەم جۆرە کۆمێنتانەی کە باس لەوە ئەکرا ڕیاڵ بە ئەنجامێکی شۆکهێنەرە دۆڕێ، لەسەر ئەم قسانە؟ فەرموو. سەرەتا بە ناوی خوای گەورە میرەبان، سوپاس بۆ تۆ کاک گۆران. با منیش بە لێدوانێکی سێرجیۆ ئەگوێرۆ وەڵامە بدەمەوە. واین ڕۆنی هێرشبەری پێشووی مانچستەر یونایتدە کە گەر زۆر وردی کەیتەوە لەگەڵ مانچستەر ڕکابەرایەتیانێ تا ئاستی ڕقەبەرایەتی، ڕکابەرایەتیانێ تا ئاستی ڕقەبەرایەتی. بەڵام سێرجیۆ ئەگوێرۆ لێدوانێکی واقعی تری هەیە. واین ڕۆنی دەڵێت پێش یاریەکە مانچستەر ستی دەتوانێت ڕیاڵ مەدرید نەک لە ڕیاڵ مەدرید باتەوە، بەڵکو تێکیشی بشکێنێت، واتا زۆر بە قورسی لێی دەباتەوە. بەڵام دوای یاریەکە ئەگوێرۆ دەڵێت کاتێ سێری یاری ڕیاڵ مەدرید دەکەی لە چامپیۆنزلیگ، هەستەکەی ئەم یانەیە بە درێژای وەرزەکە تەنها بۆ چامپیۆنزلیگ مەشقەکات. جوانە. واتە هەموو مەشقەکانی کەیکا بۆ خولی ئیسپانی ناکات، واتە لە خولی ئیسپانیشە کاتێک کە یاری دەکات بۆ ئەوەیە کە لە چامپیۆنزلیگ ڕیتمی پێوەربگرێ. یعنی ئەمە بۆمان دەرەکەوێت کە لێدوانەکەی سێرجیۆ ئەگوێرۆ کە کوڕی یانەی مانچستەر سیتیە مەنتیقی ترە. 100%. دوورە لەو عاتیفە ئینگلیزیەی کە واین ڕۆنی قسەی پێکردووە بۆ یانەیەکی ئینگلیزی. بۆیە ئەگەر بچینە ناو یاریەکەوە دەبێ بڵێین بەڵێ ئەوەی سێرجیۆ ئەگوێرۆ زۆر واقعیە. ڕیاڵ مەدرید لە خولی ئیسپانی پێنج یاری بەرامبەر پێنج یانەی ئازمامناوەند ئەنجام دەدات، ئاستی جێی سەرنج نییە، بەڵام بەرامبەر پاریس سان جێرمان، بەرامبەر چێڵسی، بەرامبەر لێڤەرپوڵ، بەرامبەر مانچستەر ستی لە یاریگای خۆی، لە یاریگای بەرامبەر بە کەسایەتێکی گەورەوە دەرەکەوێت کاک گۆران. سەرنجەی ڕیاڵ مەدرید لە ناو یاریگادا تۆپی پێ نییە، نزیکەی سێ خولەک تیپی بەرامبەر ئەگەر ئینگلیزیش بێت بە تۆپۆ یاری دەکات. ڕیاڵ مەدرید زۆر بە ئاسوودەیە لە نیوە یاریگای خۆیان، بەرگرێکی باش دەکات، هیچ ترسێکی نییە. کاتێک لە بەردەم کۆرتوایە تۆپی ژۆرەگرن بە بێترس تۆپەکە ئاڵوگۆڕ پێیەکەن، یعنی ڕۆدیگێ بۆ ئالابا لە کاتێکا زۆر نزیکن لە گۆڵی. بڕیار من سەیرم لە شتێک سەرکێشیە، ئەو پەڕی ئاسوودەیە. لەبیر نێچێتە قسەکان دوای درێژەی پێ بە. یعنی بسەیکە بەرامبەر تیکی گۆڵ ڕیاڵ سۆسیداد دوو گۆڵ لەسەر تۆمارەکرێ، بەس من ئەو یاریە بەرگریکی زۆر باشی ڕیاڵ مەدریدم بینی، یعنی ئەم بەرگریە زۆر زۆر لە بەرگری خولی ئیسپانی جیاواز بوو. ئەمە هەر ئەم کەسایەتی چامپیۆنزلیگە یاخود ئەمە پلانی ئەنچلۆتیە بۆ ئەم یاری مانچستەر ستی، کە یعنی بۆ نمونە بەرامبەر تیپێکی هێرشبەری یاریەکە کە هێرشبەرەکانیشی قەناسن، یعنی لە هەر ڕوویەکەوە سەیرێکی لە باڵەکانەوە گریلیچ، فیل فۆدین، بۆ نمونە لەو لاوە بێرناردۆ سێلڤا، ریاز مەحرز، لە پێشەوە هالاند. ئەمە پلان بۆ داڕێژاو ئەم بەرگریە گەورەیە یاخود چونکە بەڕاستی زۆر پێچەوانەی خولی ئیسپانیە. ئەو ڕیاڵی کە ئێمە ئەمساڵ لە خولی ئیسپانی بینیمان بەڕاستی بۆشایی زۆر دروستە بێ لە هێڵی دواوەی تیپەکە، بەڵام لەم یاری مانچستەر سیتیە یعنی بۆ نمونە بە تۆپی درێژ نەبوایە بۆ نمونە یاخود بەو تۆپەی دەرەوەی دیبرۆین نەبوایە زۆر بە کەمی ئەیانتوانی بگەنە شەش یاردە و لەیا خطورە دروست کەن. ئەمە پلان بۆ داڕێژاو بوو. ئەگەر کاک گۆران بڵێین ئەم پلانە پلانی ئەنچلۆتیە، واتە ئێمە غەدرێک لە زیدان، لە مۆرینیۆ، لە مێژووی یانەکەش ئەکەین ئەگە بە تەنها بیگەڕێینەوە بۆ ئەنچلۆتی، بەڵکو ئەمە تایبەتمەندیەکی ڕیاڵ مەدریدە بە تایبەت لە 15 ساڵی ڕابردووە بۆی دروست بووە، ناتوانم بڵێین لە 10 ساڵی ڕابردووە بۆی دروست بووە. بناغەی ئەم پلانە بەرگریەی کە ڕیاڵ مەدرید بە ئاسوودەی بەرگری بکات ئەبێ ڕوون بێت، ئەبێت بە ویژدانەوانێ دەستی بۆ ڕابکێشێت کە جۆزێ مۆرینۆ بووە. دواتر بینیمان لەگەڵ زیدانیشا بە هەمان شێوە، یانی لەگەڵ پاریس سانجێرمانا یارییەکیان ئەنجامدا، پاریس بەو پەڕی توانای خۆیەوە نە هێرشبەری یاری کرد، ریال مەدرید زۆر بە ئاسوودەی بەرگری کرد، بیرمانە لە هێرشهەڵگەڕاوەکە چۆن کریستیانۆ بەرزبوونەوەیەکی زۆری کرد و گۆڵەکەشی تۆمار کرد، واتە لە سەردەمی زیدانیشدا ئەمەمان بینیوەتەوە و لە سەردەمی کارلۆ ئەنچلۆتیشدا ئەمە بە شێوەیەکی ئیتاڵیانە زیاتر دەیبینیتەوانێ ئاسوودەیە. یەک، ئەم تیپە لە چامپیۆنزلیگدا هەرگیز خۆی بە بچووک نابینێت. بەڕاستی کاک گۆران ئێستای مانچستەر تیپێکی تۆقێنەرە. بێگومان. بەڵام ریال هیچ بێ مانسی بەهێزتر نییە. سحری ریال مەدرید لەوەیە کاتێک بەرامبەر مانچستەر یاری دەکات لە چامپیۆنزلیگا ترسی لێی نییە. ئەمە وا دەکات تیپەکە خۆی گەورە خۆی نیشان بات. تیپی بەرامبەریش ئەو گەورەیی کە هەیەتی نەیمێنێت. تۆ گەر سەرنج بێ کوا مانچستەر ئەو مانچستەر زلهێزە بوو. واتە مانچستەریش لە ڕووی کەسایەتیەوە بەو جۆرە نامێنێتەوە بەرامبەر ریال مەدرید، ریال مەدریدیش بەرز دەبێتەوە، بۆیە یارییەکی هاوسەنگ دەکات. لە نیوەی لە نیوەی تایمی یەکەم مانچستەر سیتی زۆر زۆر بە فشارەوە یاری دەکرد، تۆپێکی زۆری لەلا بوو، کاتێک تۆپ لە تۆپیان لێ وەردەگیرا بەرگری ریال مەدرید زۆر بە ئاسوودەیی تۆپەکانیان ئاڵوگۆڕ پێ دەکرد بۆ نیوە یاریگای خۆیان، وەک لە گۆڵی یەکەما بینیمان، کاماڤینگا چەند بە ئاسوودەیی لە باڵی چەپی خۆی و لە نیوە یاریگای خۆی تۆپەکە دێنێت لەگەڵ ڤینیسیۆسیا دێنە پێشەوانێ. یەکێک لە سحرەکانی ئەم ئاسوودەییە چییە؟ ڤینیسیۆس یەکێکە لەو یاریزانانەی لە دەرەوەی لە دەرەوەی هێڵی سزا زۆر بە کەمی تۆپ ئاڕاستەی گۆڵ دەکات. ستەری لە گۆڵچی شێوان. بەڵام شتی چاوەڕوان نەکراو ڕۆیە بۆ یاریزانەکە ئاسوودەیە. زۆر جوانە ئەو قسەیە. ئەگەر ڤاڵڤێردی بێت تەسەور دەکرێت چاوەڕوان دەکرێت شووت لێبات. بنزیما بە هەمان شێوە، کروسیش بە هەمان شێوە. مۆدریچ تا ئەندازەیەک. تا ڕادەیەک. بەڵام کاتێک ڤینیسیۆسە، بەرگریکارەکانی مانچستەر سیتی هیچیان فشار ناخەنە سەر ڤینیسیۆس. یانی بواری پێدەن. ڕووبەری لێ بچووک ناکەنەوە. پێیان وایە تۆپ لێ نایە بۆ گۆڵ. تۆپ لێ نادا لەبری ڕۆدریگۆ هەیە، بنزیما هەیە پاس دەدات. یان تێپەڕاندن ئەکات، هەوڵ دەدەن فریای ئەوە بکەن چۆن چۆن بگەڕێنەوە پشت خۆیان و تۆپەکە لە ڤینیسیۆس وەرگرن ئەگەر هەوڵی تێپەڕاندن بدات. ئەمە بەرگریکار لێرەدا تەسەوری ئەوە ناکات. گۆڵچی ئیدرسۆن بە هەمان شێوە تەسەوری ئەوە ناکات ڤینیسیۆس تۆپەکە ڕاستی گۆڵ بکات. ڕاستە. بۆیە کەمێک دێتە پێشەوانێ حسابی ئەوە کات کە تۆپەکە با بە ڕۆدریگۆر و بەرگریکارەکان فریا نەکەون ئەم فریای بکەوێت. بۆیە لێرەدا ئاسوودەیی ریال مەدرید کە دەیبەخشێ بە یاریزانێکی وەکو ڤینیسیۆس وا دەکات کە ئەو کە ئەو بوارەی بۆ بڕەخسێت و شوتیش ئاڕاستە بکات و گۆڵ تۆمار بکات. زۆر باشە کاک بڕیار ئەمەوێ یانی ڕێک باس لەوە بکەم یانی ئەم مانچستەر ستی یەکێکە یانی لە ئێستایا ئەگەر بەهێزترین تیپی ئەوروپا نەبێ بێگومان یەکێکە لە بەهێزترین تیپەکان با بڵێ یانی لە ڕووی پێکهاتەوە سەیری کە یانی هەر سەیری سەیری جێگرەوەکانی مانچستەر ستی کە سەرەکی یەدەک. ئاخ مەسمەوە یانی بۆ نمونە سەیری جێگرەوەی بنزیمە کە لە ڕیاڵ مەدرید کێیە؟ نییە یانی هاوشێوەی بنزیمە، سەیری جێگرەوەی ڤینیسیۆس کە هازارد ئەوە هەر مردووە بۆ نموونە، بەڵام سەیری جێگرەوەی بۆ نموونە بێرناردۆ سێلڤاکە، ڕیاز مەحرەزە کە هەمان ئاست پێشکەشەکە، سەیری جێگرەوەی گریلیش کە فیل فۆدینە بە هەمان ئاستەوە، سەیری هێڵی پێشەوەکە پاڵەوانی مۆندیال لەسەر کورسیە دەک دانیشتووە، پاڵەوانی مۆندیال. ئەمە هەموومان هەمووی پێمان ئەڵێ کە بەڕاستی مانچستەر سیتی پێکهاتەیەکی تۆقێنەری هەیە، بەڵام بڕیار ئەم پێکهاتەیە هیچ کەسایەتیەکی لە چامپیۆنزلیگ نییە، ئەمە هۆکارەکەی گواردیۆلای، ئەمە حەزەکەم ئەمە لای من ڕوون بێتەوە، من تا ئێستا وەڵامی ئەم پرسیارەم بە نادیاری کاک ماوەتەوە. گۆران، کەسایەتی مانچستەر سیتی دروست بووە، بەڵام بەرامبەر هەندێک یانە لە چامپیۆنزلیگدا نەگەیشتووەتە ئەو ئاستە. بەڵێ. سێ وەرز پێش ئێستا کاتێک بەرامبەر کێش ماڵاوای کردووە؟ بەرامبەر لێڤەرپوڵ. ڕاست. لێڤەرپوڵێک لە خولی ئینگلیزی توانای ڕکابەریکردنی 38 هەفتەی مانچستەر سیتی نییە. بەڵام لە چامپیۆنزلیگ شکستی پێناوە، وەرزێک پێشتر بەرامبەر توتنهام، وەرزەکانی تر بەرامبەر ریال مەدرید، بۆیە من ناڵێم مانچستەر سیتی شەخسیات و کەسایەتی چامپیۆنزلیگی بۆ دروست نەبووە، بەڵام یەکێ لە گرفتەکانی ئەوەیە رووبەڕووی کۆمەڵێک تیپ بۆتەوانێ کە لە چامپیۆنزلیگدا زۆر باش یاریان کردووە یاخود راهێنەرەکانیان لەو کاتەیا ئەو کەرەستانەی کە بەدەستیانەوە بووە توانای ئەوەی هەبووە ڕووبەڕووی گواردیۆلا مانچستەر سیتی بێتەوە لەبەرەی دوو یارییە 38 هەفتە نییە ڕاهێنەر هەیە بۆ 38 هەفتە زۆر باشە ڕاهێنەریش هەیە بۆ دوو یاری قۆناغی کرانە دەرەوە. گواردیۆلا بۆ چامپیۆنزلیگ باش نییە؟ یەکێکە لە ڕاهێنەرە هەرە باشەکان. بۆ چامپیۆنزلیگیش؟ ئەی بۆ تا ئێستا نەیبردووە؟ دۆخی جیاواز بووە، ئەتوانین بڵێین لە چەند وەرزێکا ئامانجەکەی خۆی نەپێکاوە، هەڵەی کردووە، بەڵام ناتوانین بڵێین بۆ چامپیۆنزلیگ خراپە، لەبەرئەوەی ڕاهێنەرێکی گەورەیە. بەڵام بڕیار ئامانجی ئەم تیپە نەک ئەمساڵ و ساڵی پێشوو، سێ چوار ساڵە چامپیۆنزلیگە و چیش بوێ بۆ چامپیۆنزلیگ بۆم پیاوەیان کردووە. هەموو شتێکشی بۆ کەن، لە داهاتووشا بۆ یەکەن، دڵنیاش بە لەوەی ئەم وەرزەش ئەگەر لە ڕۆژی چوارشەممە شکستیش بێنێت گواردیۆلا هەر دەمێنێتەوانێ، دوور نییە هاوینی ئەمساڵ لە دوای مانەوەکەشی 200 ملیۆن پاوەندی دیکەی بۆ خەرج نەکەن و ئەم کوالیتیە بەرزەی یاریزانەکانیش بەڕاستی کاک گۆران دەستی گواردیۆلای پێوە دیارە. گواردیۆلای کراوەش کردووە، یانی دەستی گواردیۆلای کراوە کردووە، بۆ نموونە چوار وەرز پێش ئێستا بەڵێ. گواردیۆلا هات لە پلان و لە تاکتیکیا گۆڕانکاری کرد، فابیان دێڵف. لە بەرگری باڵی چەپ یاری دەکرد، هات لە کاتی دروستکردنی هێرشە دەیکرد بە ئیرتیکاز. لە دوای ئەم کە ڕۆیشت کانسێلۆ ئەم ئەرکەی پێ سپێردرا. ئێستا جۆن ستۆنزە. ئێستا جۆن ستۆنز بە ستایلێکی جیاوازتر لە دڵی بەرگرییەوانێ دێتە دەرەوە دەبێ بە ئیرتیکاز. بێگومان. لە کاتێکا لەم حاڵەتەیا ڕۆدری لە کاتی هێرشەکانا دەچێتە پێشەوە پاڵپشتی کاک بڕیار با ئەم قسەی ئێمە بە غەڵەت نەڕوا یانی یەکێکە لە عیملاقترین ئەو ڕاهێنەرانەی کە توانای گەشەسەندنی یاریزانی زۆر زۆر باشە من هەموو کا وتومە گۆندۆگان یاریزانی گواردیۆلا نەبوایە بەو ئاستەو بەرزەوە دەرناکەوت لە هیچ یانەیەکی تر کانسیلۆ بە هەمان شێوە ئەو دەریخست بۆ نمونە جۆن ستۆنز بەو ئاستەوە کە ئێستا لە چامپیۆنزلیگ چەند یاریەک بەو شێوەیە پشتی پێ بەستووە بەشێکی زۆر لەم یاریزانە بەڵام دواجار ئەمە نابێتە هۆی ئەوەی کە بڵێن وەڵا گواردیۆلا عەیبە ئەمساڵ بۆ نمونە چامپیۆنزلیگ نەبا. ئەمساڵ بڕیار گواردیۆلا هیچ بیانوویەکی هەیە بۆی چامپیۆنزلیگ نەبا؟ بیانووی ئەوەیە کە بە ڕووبەڕووی ڕیاڵ مەدرید بۆتەوە؟ تۆ خۆ بیانووەکەت وت یانی بۆ ئەوەی لە ڕیاڵ مەدرید بۆ ئەوەی چامپیۆنزلیگ بەریتەوانێ. باش. ئەمە قسەی گواردیۆلا ئێ کەی لە ڕیاڵە بەیتەوە بۆ نمونە تۆ؟ دەبێ لە ڕیاڵ مەدرید بەیتەوانێ. بۆ ڕیاڵ مەدریدی ئێستاش کەوتۆتە دۆخێکەوە وەک دەڵێت تەواو ڕیتمی خۆی وەرگرتووە لە چامپیۆنز لیگدا. کاک بڕیار سەی پێکهاتەی جیل دوای جیل باش. جیل دوای جیل ئەم ئەزموونە ڕادەستی جیلێکی دیکە دەکات. یانی تۆ گەر بگەڕێتەوە بۆ چوار وەرز پێش ئێستا یان ئەو یەکەم چامپیۆنز لیگی ئەنچلۆتی کە لە 2018 یا بوو گەر هەڵە نەبم. بەڵێ 2013 بۆ 14. 13 بۆ 14 بەڵێ. بۆی بەدەستهێنا. ئەگەر بگەڕێتەوە بۆ ئەو کاتە دەبینیت کۆمەڵێک یاریزانی تیا بووە، لە سەردەمی زیداندا کۆمەڵێک گۆڕانکاری ڕوویاوە، لە سەردەمی دووبارە هاتنەوەی ئەنچلۆتیدا کۆمەڵێک یاریزانی دیکە گۆڕانکاری ڕوویاوە، بۆیە جیل بە جیل ئەم ئەزموونە، ئەم کەسایەتیە ڕیاڵ مەدرید ڕادەستی یاریزانی دیکە کراوە. زۆر باشە ڕیاڵ مەدرید و مانچستەر سیتی لە یاری گەڕانەوەیە ڕۆژی چوارشەم ڕووبەڕووی یەکترە بنەوە. با قسەیەکی کورت لەسەر ئەو یارییە بکەین، یانی ئەم یارییە بەڕاستی لە یانەی ریال مەدرید یەکێک لە بەرگریکارە باشەکانی ئەم وەرزە کە من پێم وایە ئەگەر لە باشترینەکانە یانی یانی باشترین بەرگریکاری ریال مەدریدەوە ئاستی بەرز پێشەکە میلیتاو بەشداری نەکرد ئەم یاریە زۆرێک لە ڕۆژنامەکان باس لەوە کەن بەڕاستی ئەنچلۆتی تیا ماوە لەوەی چۆن یاری بکە بە تایبەت پاش ئەو ئاستە بەرزەی ڕۆدیگێر و ئالابا بەرامبەر هالاند پێشکەشیان کرد کە تەواوی مەترسیەکانی ئەو یاریزانانە لە یاری چوونە کاک بڕیار کەم کردبۆوە. وەڵا توانی بڵێ ڕۆدیگێر ڕۆڵێکی گەورەی گێڕا ئاستێکی بەرزی پێشکەش کرد لەوەی کە لە چاودێری کردنی هالاندا زۆر سەرکەوت بوو بەڕاستی کاک گۆران لە ئێستادا چاودێری کردنی هالان زۆر قورسە خێراییەکی زۆر توانایەکی جەستەیی زۆر بەرز وەرگرتنی تۆپی زۆر باش تاکە خاڵی لاوازی ئەم یاریزانە توانای مەهارای کەمە ئەویش ئاساییە یاریزانە کە باڵای بەرز بوو وەک دەڵێ قاچەکانی درێژ بوو توانای زۆر خێرای بەکارهێنانی قاچی کەمترە بێتەوە لە ڕووی کارامەییەوانێ کارێگەری ئەکاتە سەر مەهارەی یاریزانەکە وەک پێویست نابێت. زۆر باشە. بڕیار یاری گەڕانەوە ڕۆژی چوارشەممە ئەکرێ، یانەی ڕیاڵ مەدرید تواناکانی ئەم یاریزانەشی بۆ دوای تر هەنێک comment ئەخوێنمەوە. ئەنچلۆتی ئەمڕۆ ڕای چی بکا ئەنچلۆتی چی بکا کاک بڕیار چ مێندی چی سیبایاسش گەڕاوەتەوانێ میلیتایش کارتەکەی کۆتایی فێرلاند مێندی بەڵام کامافینگا من حەزەکەم بۆچین زۆر بزانم کامافینگا کە پێگەی خۆشی نیە زۆر لە مێندی باشتر لەو شوێنەیە. مێندی ئاستی تەواو دابەزیوە لە ڕیتمی یاریکردنی ڕیاڵ مەدرید دوور کەوتۆتەوە ناتوانێت خزمەت بە یانی تۆ ئاگادار بووی چۆن چۆن هەناسەی لە بێرناردۆ سیلڤا بڕیبوو؟ بە دڵنیایەوانێ نەک هەر ئەوە کاک گۆران لە ماوەی ئەم وەرزەدا هیچ یاریەک هێندەی ئەم یاریە هاوکاری ڤینیسیۆس نەکراوە. ئەویش بەهۆی کامافینگاوە. بەهۆی کامافینگاوە. هیچ یاریزانێک لە باڵی ڕاست یاری کردبێ وەکو بەرگریکار چ ڤاسکوێز چ کارڤاخاڵ نەیتوانی هاوکاری باڵە هێرشبەرەکەی بکات بەڵام ئەم وەرزە ببورە ئەم یاریە کاماڤینگا توانی هاوکارێکی زۆر باشی ڤینیسیۆس کات بۆیە من پێم وایە بە گەڕانەوەی مێندی زۆر کاریگەری نابێت ڕاستە بۆ یاریەکەی ڕۆژی شەممە کارلۆ ئەنچلۆتی دەڵێ یاری دەکات بەڵام بۆ یاریەکەی مانچستەر سیتی حەتمەن هەر بژاردەی کاماڤینگا باشترە و بۆ ئەو یاریە کە باست کرد کاک گۆران ئایا کارلۆ ئەنچلۆتی بە چی یاری بکات کارلۆ ئەنچلۆتی پلانەکانی سابتە ئەکرێت لە ناو پلانەکانیا شتی جیاواز ئەنجام بدات و گۆڕانکاری جوزئی بکات بەڵام نابینی کارلۆ ئەنچلۆتی بیکا بە سێ بەرگریکار نابینی کارلۆ ئەنچلۆتی بیکا بە پێنج بەرگریکار لە ناو ئەسنای یاریەکەدا لە حاڵەتی بەرگریا دەکرێ ڤاڵڤێردی بگەڕێتەوانێ بۆ ناو بۆ ناو ڕیزی هێڵی بەرگری بێتە پێنج بەرگریکار بەڵام بە کۆی گشتی یاریەکە بەو جۆرە نییە ئەوە خودی ڤاڵڤێردی واجباتەکەی بەو چەشنەیە هاوسەنگی لە نێوان بەرگری و هێرشبردندا دروست دەکات وەک چۆن ستۆنز لە مانچستەر هەمان ئەرکی هەیە بەڵام بە جیاوازتر ڤاڵڤێردیش بە هەمان شێوە. دێتەوانێ لە کاتی هێرشا دەبێتەوە بە پێنج لەبەر ئەگەر نەبێتەوە بە پێنج کاک گۆران زۆر مەترسیدارە. ڕاستە. گریلیش لە باڵی ڕاست. بێرناردۆ یان ڕیاز مەحریز لە باڵی چەپ. ئاوا یاریگا گەورە ئەکەن هەردووکیان ئەکشێن. بێگومان بێگومان. بۆچی؟ خاوەنی ئیرتیکازێکشن کە ڕۆدریە زۆر فراوان ئەقڵی فراوانە. بۆچی؟ لەبەرئەوەی ئەم وەرزە سەرەڕمیان هەیە ناچنە ناو هێڵی سزاوانێ جوانە. وەکو وەرزی ڕابردوو نییە سەرەڕمیان نەبێت و بچنە هێڵی سزا بۆیە بەردەوام یاریگا گەوراکەن بۆیە بەردەوام ریال مەدرید دەبێت دوو بەرگریکاری باڵەکەی لە حاڵەتی ئامادەباشیی بۆ بەرگریکردنی ئەم دوو یاریزانە باڵە. کارڤاخال و کامافینگا بە ئەرکی خۆیان هەستان لە یارییەکە لە یارییەکەمە. زۆر بە باشی ئەوەی دەمێنێتەوانێ بەهۆی هاتنە پێشەوی ڕۆدریەوانێ دیبرۆین گۆندۆگان نزیک هێڵی سزا بنەوانێ ئەی چاودێریکردنی ئەمانە میلیتاو بیکات ڕۆدیگێر بکە یان ئەگەر ئالابا سەرەکی بێت تۆ دوو بەرگریکار لەم سیانە یاریەکە بێگومان. کەواتە ئەمانیش سەرقاڵ ئەبن ئەی هالاند بۆیە بژاردەی گەڕانەوەی ڤاڵڤێردی بۆ ناو دڵی بەرگری بەڵێ. یەکێکە لە بژاردە باشەکان کە هاوسەنگی دروست دەکات ئەگەر نا ریال مەدرید نەقسێ بێ لەو حاڵەتەی بەرگریکردنەکەدا و لە حاڵەتێکیشا کە کاتێ تۆ کەواتە تۆ پێت باشە ئەنشلۆتی بە هەمان ڕیتمی یاریەکەم یاری بکا؟ پێم وابێ هەر بە هەمان ڕیتم یاری ئەکات، ڕیتمی خۆی تێک نادات، ئەوە مەگە بڵێم چی؟ ئەمە ڕاهێنەرە ئەکرێت، بەڵام من پێشبینیەکەم بە ڕێژەی 90% بە هەمان پلان یاری بکات، ئەوە ڤاڵڤێردیە لە حاڵەتی هێرشە هەڵگەڕاوەکاندا پاڵپشتی ڤینیسیۆس و ڕۆدریگۆ بنزیمە دەکات. زۆر باش کاکە شاد ئەڵێ بێرناردۆ سێلڤا وتی ئەوەی ڕیاڵ مەدرید دەیکات بەهۆی درێسەکەوە نییە یاریزانەکانن ئەگەر ڕاست بوایە ئەبوایە مان سیتی دوو بۆ سێ چامپیۆنزلیگی هەبوایە لەبەرکردنی درێسی ڕیاڵ مەدرید زۆر جیاوازە. هۆی بێرناردۆ سێلڤا بەڵێ من لێدوانەکەم خوێندەوانێ دەڵێت ئەوەی کە کە یاریزانەکانن باشە منیش دەڵێم بەڵێ ئەوەی کە ئەنجامە دێ نێو یاریگادا یاریزانە بەڵام ئەم یاریزانانە کە ئێستا بە کەسایەتێکی گەورە بەڵام ڕاستە ئەگەر یاریزانەکان بێ بێ مانچستەر سیتی زۆر باشتر بێ وانە وەکو تاک وەکو تاک. ئەم یاریزانانە بەچی گەیشتونەتە ماستە؟ ئایا بنزیمە سەرەتا کە لە لیۆنەوە یەتە ریال مەدرید بە هەمان ئاستەوەیە؟ مۆدریچ کە یەتە ریال مەدرید بە هەمان ئاستەوەیە؟ کروس بە هەمان ئاستەوە دێت، بە هەمان کەسایەتیەوە دێت؟ ڤینیسیۆس کە هاتە هاتە ریال مەدرید بەو ئاستەوە یاری دەکرد؟ هەموومان ڕەخنەمان لەسەرەوە بووە کە ڤینیسیۆس کۆتا لەمسەی خراپە. ڕاست. بۆچی ئێستا وا نییە؟ بۆچی ئێستا گۆڵ دروستکارە، گۆڵکارە، مەترسی جدی دروست دەکات لە ڕووبەڕووبوونەوەی یەک بۆ یەکە، باشترین هێرشبەری ئێستای جیهانە. بەڵێ بێگومان 100%. لەو تایبەتمەندیەدا. 100%. ئەمانە لە چی دروست دەبن؟ ئەمە جیل بە جیل، بۆ نمونە کاتێ بنزیمە ساڵی 2009 دێتە میانەیەوانەیە لەگەڵ کاسیاس یاری دەکات، لە ڕێگەی کاسیاس و لە ڕێگەی کۆمەڵێک یاریزانی دیکەی هاوتیمەکەیەوانەیە ئەم ڕۆحێتیەی بۆ دروست دەبێت کە بەڵێ ریال مەدرید یانەیەکی گەورەیە دەبێت لە ناو یاریگادا هەست بە گەورەیی خۆی بکات، دەبێت شتێک ئەنجام بدات کە چاوەڕوان نەکراوە یاریزانی ئاسایی ئەنجامی نادات. ئێ بنزیمە ئەوە ئەنجامە دا وەرزی ڕابردوو تۆپێک لە دۆنارۆما وەرەگرێت گۆڵی پێ تۆمار دەکات، تۆپ لە گۆڵچەکانی دیکە وەردەگرێت، ئەمە گەورە ئەبێت. کاتێ ڤینیسیۆسیش لە تەنیشت بنزیمەدا یاری دەکات هەست بەم گەورەیە دەکات، ڕۆدریگۆش بە هەمان شێوە. ڕۆدریگۆ وەرزی ڕابردوو بە سەرەکی یاری دەکرد خراپ بوو. بە یەدەگ یاری دەکرد باش بوو ئەی ئەم وەرزە بە یەدەگ و بە سەرەکیش یاری دەکات یاریزانێکی باشە. بێگومان وایە. ئێمە کاریگەرە. کەواتە ئەمە گەورەیی ریال مەدریدە جیل بۆ جیل دەگوازرێتەوانێ بەڵێ درێسی ریال مەدرید درێسێکی گەورەیە سیحرێکی ئەفسوناوی تێدایە هەر یاریزانێک لەبەری کا لە نێو یاریگادا هەست بە ئاسوودەییەکی زیاتر دەکات هەست بەوە دەکات پێش یاریەکان براوەیە. زۆر بە تایبەتی چامپیۆنز لیگ. و دواتریش یاریزانەکان ڕۆڵی گەورەی خۆیانیان هەیە و خودی پیرێزیش لە دیاریکردنی یاریزان بۆ گواستنەوەی ریال مەدرید کاریگەری زۆر باش و ئەقڵێتێکی زۆر باشی هەیە بۆیە ئەم یاریزانانەش بەم شێوەیە پێش دەکەون. باشە کاکە حەمە ئەڵێ با نڕۆین دەڵێ خاڵی بەهێزی ڕیاڵ مەدرید بەرگری و ڤینیسیۆس جۆنیۆرە. بەڵێ دەتوانی بڵێین ئەمانە خاڵی یەکێکن لە خاڵە بەهێزەکان بە تایبەتی لە چامپیۆنز لیگ وەکو بەرگری. کاک گۆران لە چامپیۆنزلیگا ئەبێ خاوەنی بەرگریکی باش بی، وتەیەکی ئیتاڵی هەیە دەڵێ بۆ ئەوەی نازناو ببەیتەوە دەبێ خاوەنی بەرگریەکی زۆر باش بی بۆی نازناو ببەیتەوە، بەڵام گەر بتەوێ یارییەک بەریتەوانێ دەبێ هێڵێکی هێرشبردنی زۆر باشە هەبێت، بەڵێ ریال مەدرید خاوەنی هێڵێکی بەرگری تۆکمەیە کە زۆر بە باشی دەتوانن ڕووماڵی هێڵی بەرگری بکەن و لە بەرامبەریشدا کاتێک تۆ هێڵێکی بەرگری باشت دەبێت و لە نیوە یاریگای خۆیدا باش بەرگری دەکەیت دەبێت لە هێرشە هەڵگەڕاوەکاندا یاریزانی خێرا دەبێت، نا بە تۆ یاریزانەکانت خاو بن، ئێ ناتوانی جیاوازەکە دروست بکەیت، ئەو کاتە تۆپ ناگاتە نزیک گۆڵی یانەی بەرامبەر لەبەرئەوەی بۆ تۆ لە نزیک گۆڵی خۆتەوە وەرەگریتەوانێ ئەوێ بە خێرایەکی زۆر بگەیتە. بڕیار یەکی لە کۆمێنتەکانی چڵن فۆدین باشترە لە گریلیش تۆ بڕات چییە؟ فۆدێن یەکێکە لەو ئاستی دانەبەزیوە؟ گواردیۆلا ڕاهێنەری ئەو یانەیە زۆر باشتر ئاگاداری دۆخەکەیە. دوو وەرز پێش ئێستا لە ستۆدیۆ کۆنەکە گەر بەبیرە بێت باسمان لە گریلیش کرد. گواستنەوەی گریلیش بۆ یەکا گۆران کە گواردیۆلا یاریزانێکی دەوێت بە تۆپەوە توانای ڕۆشتنی هەبێ. ئەی فۆدێن؟ فۆدێن ئەو توانایی نییە. ئەگەر دیقەت بێت زیاتر بە قاچی چەپ ڕاستە. تۆپەکان لە هەڵەدادا ناوانێ. بۆیە گواردیۆلا یاریزانێکی دەوێت بە تۆپەوە فشار بکات لە بەرگریکار و بچێتە پێشەوە. زۆر باشە. بڕیار کۆتا قسەمان با لەسەر ئەم یارییە، یاری گەڕانەوە چۆن ئەبینی ڕیاڵ مەدرید؟ یانی حەزەکەم ئەو پێشبینیە وەرگرم بە جدی خۆشم پێشبینی ئەکەم بۆی دوای نەڵێن خۆم پێشبینی ئەکەی کامیان بەو ئاستە بگەنە یاری. کۆتایی مانچستەر سیتییەکی عیملاقە بینین لە یاریگەی ئیتیحاد، یاریگایەکی زۆر قورسە بۆ ڕکابەرەکان، بەڵام لە بەرامبەرا ڕیاڵ مەدرید کەسایەتی و ئەزموونی گەورەی لە چامپیۆنزلیگ هەیە، وەکو لە سەرەتایە جەنابت باست کرد قسەیەکی جوان کرد، لە دەرەوەی ساحەی خۆی لە ناوەوەی ساحەی خۆی ڕیاڵ مەدرید لە چامپیۆنزلیگ پاڵەوانە، کەسایەتی هەیە، ئەم کەسایەتیە گرینگترە لە یاری لە یاریگای ئیتیحاد یاخود ئەو هێزەی مانچستەر ستی؟ خۆی ئەم یاریە بۆ مانچستەر ستی دەرفەتێکی باش بوو وەکو ئەنجام بۆ مانچستەر ستی، بەڵام کاتێک بەرامبەر ریال مەدرید یاری دەکەیت سەر ڕەنگە هەستێک لای یاریزانانی مانچستەر ستی دروست بوو بێت پێیان وابێت بە ئەنجامێکی باش هاتوونەتە دەرەوانێ، ئەم هەستە خراپە. یانی لە هەندێک حاڵەتە یەک و هیچی ریال مەدرید ڕەنگە بۆ مانچستەر ستی باشتر بوایە. نەگەم یەکسان ورەی زیاتری پێیە. ورەی زیاتر یانی وەک چۆن جوانە. جۆش و خرۆش یانی پەرۆشی مانچستەر سیتی زیاترە بوو. باش. یەکسان بوونەکە ڕەنگە تا ڕادەیەکی زۆر لە بەرژەوەندی ڕیاڵ مەدرید بێ بۆ پێی مانچستەر سیتی هەست بکات بە گەورەیی هاتۆتە دەرەوە لەناو یاریگای ڕیاڵ مەدریدا. ئەمە لە کاتێکا فریوی پێ دەخوات بەرامبەر ڕیاڵ مەدرید. وەکو پێشبینی ئەگەر وەرزی ڕابردوو بەرامبەر یەک یاریان نەکردایە ئەو سیناریۆی وەرزی ڕابردوو نەبوایە کە ڕیاڵ مەدرید بردیەوانێ و بەو ڕیمۆنتادای کۆتا خولەکان دەمتوانی بڵێم 80% ڕیاڵ مەدرید لە یاری داهاتوودا دەیباتەوە. بەڵام کاتێک سیناریۆیەک هەیە لە وەرزی رابردوودا ریال مەدرید بەو شێوەیە یاریەکەی بردووەتەوانێ ئەم یاریە پێچەوانە بۆتەوانێ ریال مەدرید سەرەتا گۆڵی تۆمار کردووە بەڵام مانچستەر سیتی تا کۆتایی جەنگاوە ئێستا ئەمڕۆ ڤاڵڤێردی لێدوانێکی بۆڵێ مانچستەر سیتی لە ئێمەوە فێربوون کە چۆن تا کۆتایی بەڵام بجەنگن. بڕیار ئەوەی کە هەوڵی بردنەوەی ئەدا لە لە یاریەکە لە کۆتا خولەکان و لە خولەکی 80 بە دوا ریاڵ بوو. یەکێ لە جیاوازەکان کاک گۆرانەوە بوو وەرزی رابردوو ریال مەدرید خراپ یاری دەکرد دەیبردەوانێ خراپ یاری کردن یانی تۆپی لا نەبوو بۆ پێی کە هاندەر حەزی پێ دەکات و مەترسی زۆری نەبوو. خولەک ماسی باشتر بوو. لە کەمترین دەرفەتا گۆڵی تۆمارە کردووە شی بردەوانێ خەڵکی باشە ریال مەدرید تۆپی لا نییە باش یاری ناکا بەڵام ئەشی باتەوانێ بەڵام ئەم یاریە ریال مەدرید باش یاری کرد تایبەتی لە تایمی دووەمدا زۆر باش یاری کرد ئەوەی کە جێگەی سەرنجە کەریم بنزیمە بوو ئیتر ڕەنگە هۆکارەکە ئەوەی بێ کە ڕەمەزان کۆتایی پێ هاتووە و سێ دەنگ خورماکەی نەماوە لەگەڵ سێ گۆڵەکەیا. کەریم بنزیمە لەو ئاستەیانە بوو. وەڵا بۆیە گۆڵی تۆمار کردایە هەلی بۆ دروست بوو. ئێمە کە دەڵێین کەریم بنزیمە لەو ئاستەیانە بوو، کەریم بنزیمە وەرزی ڕابردوو یان کەریم بنزیمەی مانگی ڕابردوو کە لە ڕەمەزانا دەمانبینی هەمان ئەو ئاستەی پێشکەش دەکردەوانی کە هاندەرانی ڕیال مەدرید چاوەڕێیان لێ دەکرد، یانی هەماهەنگییە کرد، بە تۆپەوە دەچووە ناو هێڵی سزا، گۆڵی تۆمارە کرد. ئەم یارییە کەریم بنزیمە پێویست بوو ڕیال بەڵام مەدرید بەو ئاستەوە ئاسایی نییە دەربکەوێت. بڕیار تا ئاسایی نییە تۆ هێرشبەرێکی گەورەی وەکو هالاند لەو تەمەن مناڵەیا کە عیملاقە بۆ منە بەرامبەر ئەو بەرگریکارانە نەیتوانی هیچ بکا یانی هیچ دەرنەکەوت قەیچێکە بۆ منە بنزیمە لە یاریەکە بەو شێوەیە بێ بۆ ئەوە بێ هەموو ڕەخنەکانی ڕووبەڕوو خۆ کریستیانۆ نین کاک گۆران زۆر ئاساییە وانیە؟ یانی ئێمە کریستیانۆمان بینیوە لە زۆربەی زۆری یاریەکانی چامپیۆنزلیگا ڕۆڵی خۆی گێڕاوە بە تایبەتی لە قۆناغەکانی کۆتایی چوونە دەرەوە یانی تەبیعیە ئاساییە یانی خۆ هیچ کام یاریزانە ناگەنە کریستیانۆ ڕۆناڵدۆ لە ڕەنگە کە ئێستا بە دەقیقی بیرمان نەمابی بەڵام هەندێک یاریشە بۆ کریستیانۆ نەیتوانی بێت ئەو ئاستە زۆر باشە پێشبینیەکەت پێ نەوتم من پێم وایە گوخۆم من بە زۆر بە کورتی ئەوەی کە بۆی ئەچم پێشبینی زۆر زۆر تەبیعیە یعنی دروستیش نەوێ بەڵام من پێشبینیەکەم ڕیال مەدرید بگاتە یاری کۆتایی تۆ پێشبینی چییە؟ من ناتوانم پێشبینی بەو سەراحەتە بکەم بەڕاستی وەکو خۆم ئەمە من پێشبینی بەلامەوە تەبیعیە ئەگەر دروستیش نەبێ ئاساییە کاک گۆران بە کۆمەڵە پێوەر پێی وایە ڕیال مەدرید دەگاتە یاری کۆتایی و ڕەنگە واش دەرنەچێت بێگومان زۆر ئاساییە بینەر لەم پێشبینیە تێبگات ڕاستە. بەڵام وەک خۆم تاکو پێگاتە نەبینم ڕاستەکەی ناتوانم. زۆر باشە دەست خۆش بڕیار گیان. یاری شەوی دواتر یەکێک لە یاریە زۆر زۆر خۆشەکان من چێژم لێ وەرگر یاریکی زۆر بەهێز بوو بەڵام بەداخەوە یعنی موساب بوونی یەکێک لە یاریزانە کاریگەرەکانی میلان هەر لە سەرەتای یاریەکە و دواتر هاتنە ناوەی ئیسماعیل بن ناسر دواتر هاتنە ناوەی جۆنیۆر میسیاس هەرچەندە میسیاسیش یاریزانێکی مەهاریە بەڵام بەو ئاستە بەرزەوە نا. داما چوار ساڵ پێش ئێستا ئیشی گواستنەوەی کەلوپەلی کردووە. 100% زۆر باشە. میلان یاریی باشی کرد، هەلیشی زۆر بۆ دروست بوو، ستونیش ڕێگر بوو لە تۆمارکردنی گۆڵ لەلایەن تۆنالیەوە. میلان چۆن ئەبینی یانی و بەتایبەتیش ئەم یارییەی چوون بۆ میلان دۆڕا، هۆکارەکانی شکستی میلان چی بوون؟ چونکە بەڕاستی ئەگەر باس لە ئاست بکەین میلان مەترسی زۆری خستە سەر گۆڵی گۆڵپارێزی یانەی ئینتەر میلان. کاک گۆران، کاتێک تیپێک لە قۆناغی دروستبوونەوەدایە، کۆمەڵێک دەستکەوتیش بەدەست دێنێت، دەبێت ئاگاداری ئەو وەسف سەنایە بێت کە دەکرێت. ریال مەدرید ئەیسی میلان پاڵەوانی وەرزی رابردووی خولی ئیتاڵییە. لە قۆناغی رابردووی چامپیۆنزلیگیش توانی ناپۆلی بکاتە دەرەوە کە ئەویش پاڵەوانی ئەم وەرزەیە و ناپۆلیش یەکێکە لەو یانانەی کە لە دوای قۆناغی کۆمەڵەکان توانی لە کۆمەڵەی ئەیاکس و لێڤەرپوڵدا سەربکەوێت و بەرامبەر فرانکفۆرتیش بەو ئاستەوە دەرکەوت. زۆرێک پێی وابوو کە یەکێکە لە پاڵێوراوەکان بۆ یاری کۆتایی. بۆیە کاتێک ئەیسی میلان ناپۆلی دەرەکات، هێندەی دیکە ستایشی ئەیسی میلان ئەکرێت. لێرەدا بێ ئەیسی میلان ئاگاداری ئەوە بێ ئەم ستایشانە ببێتە ئەوەی کە یانەکە بەرەو پێش بچێت. ئەیسی میلان لە ناپۆلی بردەوانێ بە ستایلێکی ئیتاڵیانە. بەرگری ناوچەیی هێرش هێڵگەڕاوە. برایم دیاز لە یاری یەکەم، ڕافایل لیاو لە یاری دووەم. توانیان لە هێرشە هەڵگەڕاوەکاندا بەربەستی هێڵی ناوەند و بەرگری تێپەڕێنن و گۆڵ تۆمار بکەن لە ناپۆلی یاریەکە قورس بکەن. بەڵام بەرامبەر ئینتەر میلان ڕاستە یاریگا یاریگای هەردوو یانەکەیە تەنها بە ناو دەگۆڕێت لەگەڵ ژمارەی هاندەران. یاریگای ئەیسی میلان بۆ سان سیرۆ بووە ڕێژەی 80% بۆ 70 هاندەری ئەیسی میلان بووە. نابێ ئەیسی میلان بکەوێتە ژێر ئەم کاریگەریەوە. کاتێک ڕافایل لیاو یاری ناکات ڕیاڵ مەدرید ئەیسی میلان یاری کراوە ئەنجام بدات کارێکی باش ناکات هەر لە سەرەتاوە ئەیسی میلان بە کراوە یانی تەنها بێ لەسەر ئەساسی لیاو تو یاری کراوە بکەی لە میلان؟ ئەخە ئەیسی میلان کە دروست بۆتەوە کاک گۆران لەسەر ئاساسی 500 ملیۆن یۆرۆ دروست نەبووەتەوانێ لەسەر ئەساسی ئەو گرێبەستە وردانەی کە ماڵدینی کردوێتی لە گرێبەستی باشن گرێبەستی باشی کردووە لیاوی هێناوە بە 19 ملیۆن تیۆ هێرناندیز هێناوە بە نزیکەی 20 بۆ 25 ملیۆن کە زۆر باش یاریەکەن ئاستی بەرز. کالولو هێناوە بە صفر ڕاستە. تۆمۆری هێناوە بە 28 یەعنی ئەم گرێبەستانە ئەگەر بۆ پرێمەر لیگ هەژماری کەی یانەکانی وەکو نۆتینگهام و ئەوانە ئەنجامی دەدەن فولهام و ئەمانە ئەنجامی دەدەن و بە زیاتریشەوە ئەنجامی دەدەن. ڕاستە. ئەیسی میلان بەم گرێبەستە کەم نرخانە یاریزانی گەورەی دروست کردووە بۆیە یاریزانێکی وەکو لیاو یاری نەکات زۆرە کاک گۆران لەسەر ئەیسی میلان باشترین یاریزانی وەرزی ڕابردووی خولی ئیتاڵی بووە. و یاریزانێکە ئێستا ئەستێرەیەکە گەشە ئەکات خێرایەکەی زیاترە بێ وەرز دوای وەرز توانای بیرکردنەوەی باشترە بێ یعنی ئەگەر لیاو ئەزموونی باشترە بێ. بەراوردی کەی بە سێ وەرز پێش ئێستا و لیاوی کە هەندێک تۆپی ئاڕاستەی گۆڵ ئەکرد هەست تێکرد ئەم یاریزانە بە عەقڵیەت ئەم تۆپەی ئاڕاستە نەکردو تەنها قوەتی لەگەڵا بەکارهێناوە ئەم یاریزانە کۆمەڵێک پاسی ئەدات هەست تێکرد سەرنجی لەسەر یاریەکە نیە سەرنجی لەسەر هاوتیمەکانی نیە نەخێر ئێستا لیاو زۆر گەشەی کردووە بۆ ئەیسی میلان یەکلایی کەرەوەیە بۆیە یاری نەکردنیشی کاریگەری هەبوو لەگەڵ ئەوەشا ئەیسی میلان بەرامبەر ئینتەر میلان کوتم بە کراوەی یاری کرد. ڕاست لە سەرەتا. بە تایبەت لە سەرەتاوە کاک گۆران چامپیۆنزلیگ گۆڵی لەسەر تۆمار بکرێت زۆر مشکیلەیە و قانونەکەی چامپیۆنزلیگیش بەم چەشنەیە لە ئەتەوێت چامپیۆنزلیگ بەریتەوە نێو یاریەکانی بەیتەوە بگەی بە نازناوەکە کەمترین هەڵا بێ بکەیت. تەواو وەڵی نازانم تۆ سەرنجت دا تەبعەن هەر 90 خولەکەت بە تەواوەتی بینیوە. یاریزانانی میلان لەبەردەم گۆڵی ئەنتەرا زۆر تووشی هەڵەشەیی ئەبوونەها یعنی نەیانە بە دیقەتەوە تۆپەکانیان ئاڕاستەی گۆڵ نەئەکرد. کاک گۆران هۆکارەکەی ئەوە بوو زۆر بە زەحمەت دەگەیشتنە لەمسەی کۆتایی. ڕاست. تیپێک بە ئاسانی بگاتە لەمسەی کۆتایی وەکو مانچستەر سیتی کە لە پریمەرلیگی بینی ئاسانیش گۆڵ تۆمارەکات چەند جار بینیتە یعنی هالاند هەر قاچێکی یاوە لە تۆپەکە. ڕاستە وایە. گۆندۆگان بە حاڵ قاچێک یان شتێک یا لە تۆپەکە زۆر بە ئاسوودەیی بەڵام کاتێک تیپ بە زەحمەت دەگاتە لەمسەی کۆتایی ئێ تووشی ماندوو بوون ئەبێت تەرکیز لە دەست دەدا بەو جۆرە نامێنێتەوە لەبەردەم گۆڵا هیلاک ئەبێت تەرکیزی چاوی وەکو پێویست نامێنێت تەرکیزی مێشکی وەک پێویست نامێنێت بۆیە تووشی شڵەژان ئەبێ ئاساییە ئەیسی میلان بە زەحمەت دەگەیشتە گۆڵی ئینتەر میلان. ئینتەر میلان خاوەنی هێڵێکی بەرگری زۆر باش لەو یاریدا پێویستی بە لیاو بوو لە ڕووبەڕووبوونەوەی 1-1 بەرگریکارەکان تێپەڕێنێ. سالی میکەرز کە لە شوێنی لیا یاری کرد لەوەدا زۆر خراپ بوو. تایمی دووەم لە خولەکی 60 کاتێ ئۆریگی بەشداری پێکرد چەند جارێک تێپەڕاندنی کرد ئەیسی میلان نزیک بوو. 100% ئەوە تەواوە. بۆیە ئەوە پێویست بوو بۆ ئەیسی میلان تێپەڕاندنی بەرگریکارەکان بە شێوەیەکی عاقڵانە وەک ئەوەی کە لیاوی کرد. کەواتە ئەبوایە ئۆریگی لە پێشتر بەشداری بکردایە وا نییە لە جێی. خۆی گرفتەکەی ئۆریگی یاریزانی سەرەڕمە. بێگومان وایە. بەڵام بەڵام بڕیار یاریزانێکە یاریزانێکە لە ڕووی بڕینی یەک بە یەکەوە زۆر باشە ئۆریگی و یاریزانێکی خێراشە. لەگەڵ ئەیسی میلان ڕێکمی وەرنەگرتووە. گرفتەکەوە بوو سەرەتای وەرز کە هات ئەم یاریزانە لە خولی ئینگلیزیەوە هاتووە. ئەیسی میلانیش پێکهاتەیەکی سابتی هەبوو تا شوێنی خۆی کردەوە لە پێکهاتەی سەرەکیدا تووشی پێکان بوو و دواتر مۆندیالی هاو بەسەرا دوای مۆندیالیش یاریزانەکە دووبارە تووشی پێکان بووانێ بۆیە ئۆریگی نەبۆتە یاریزانێکی سەرەکی تا ببینین لەگەڵ یاریزانەکانە ڕتمی وەرگرتبێت ئەگەر نا ئۆریگی ئەگەر بێتە یاریزانێکی سەرەکی بتوانێت لەگەڵ ڕتمی میلانە خۆی بگونجێنێت ئێستا جیرۆ لە ئاست پێویستی ئیسی میلانە نەماوە تەواو ئیشی خۆی جێبەجێ کرد جیرۆ یاریزانێکی گەورەیە لە مێژووی میلانە توانی ئەو نشوستیەی بە سەر ژمارە نۆی ئەیسی میلانە هاتبوو لە دەوەرزی ڕابردووە پێیان وابوو هەر هێرشبەرێک ژمارە نۆی ئەیسی میلان وەربگرێت بەهۆی ژمارە نۆکەوانێ شتێکی وەهمی بوو ئەو یاریزانە ئاستی دابەزێت جیرۆ ڕۆشی نەهێشت ئێستا ئەو ترسەشی نییە هەر یاریزانە بێت ئەیسی میلان توانێت ژمارە نۆ وەربگرێت بەڵام ئیتر جیرۆش تەمەنی هەڵکشاوە و ئەگەر پێش 2002 2022 تموحی ئەوەیە بێت بەشداری لە مۆندیالا بکات، ئاستێکی بەرز لەگەڵ ئەیسی میلانە پێشکەش کات بۆی سەرنجی دیشامپ ڕاکێشێ و بانگهێشتی مۆندیال کرێ، ئێستا تموحەش نەماوە کاک گۆران. بێگومان یانی وایە. بڕوا ناکەم بتوانێت لە یۆرۆی 2024 یشدا بەو جۆرە ڕۆڵی هەبێ، بەڵام یاریزانێکی گرنگ بوو، بەو پێیەی یاریزانێک. کە دیشامپ زۆر حەز بە تەعامولی ئەکات، زۆر حەز بە ستایلی یاریکردنی ئەکات، لەگەڵ دیشامپا گونجاوە، لەگەڵ پلانەکانی گونجاوە بانگهێشت کرێت، بەڵام دواجاریش کۆمەڵێک یاریزان ڕەنگە بۆ وەرزی داهاتوو بێنە زۆر باشە بەڵام بڕیار بەراورد بە ینی بە هێڵی پێشەوە یانەی میلان ئەنتەر خاوەنی هێڵی هێرێکی پێشەوەی زۆر زۆر باشە ینی. تۆ سەیکە دزیکۆ، لاوتارۆ مارتینێز، لۆکاکۆ لەسەر کورسی یەدەگە. کەواتە یانی ئەم ئەنجامەی کە تۆمار کراوە، ئەم ئەنجامەی تۆمار کراوە ئەنجامێکە بۆ یاری گەڕانەوە قورسە لەسەر میلان قەرەبووی بکاتەوە بڕیار تەها یاخود لیاو ئیتر نازانم ئەگەڕێتەوە یان نا، بەڵام ئەگەر لیاو بگەڕێتەوە قورسە میلان لە یاریگای ئەنتەر میلان ئەم ئەم ئەنجامە قەرەبوو بکاتەوە بە دوو گۆڵ بۆ نمونە. هەر سەبارەت بەم یاریە با چەند تێبینیەکی تر مابوو با زۆر باش فەرموو. یەکەم، بەشداری پێکردنی کایەر. کاک گۆران، کایەر لە ساڵی 2020 تا کاتێک هاتە ئەیسی میلان، ئەندازیاری دروستکردنەوەی هێڵی بەرگری ئەیسی میلان بوو. ئەگەر نا پێش کایەر، سیمۆن کایەر، هێڵی بەرگری ئەیسی میلان هیچ متمانەیەکیان بە خۆیان نەبوو، پەرتەوازە بوون، بە ئاسانی گۆڵیان لەسەر تۆمارەکرا، یاریزانەکان لە وەستانە هەڵەیان زۆرە بوو، بەڵام لە دوای هاتنی کایەر ئەم یاریزانە توانی هێڵی بەرگری بۆ ئەیسی میلان دروست کاتەوانێ. بەڵام کاتێک تووشی پێکانەکەی وەرزی رابردوو بوو لە ئەژنۆیە تووشی پچڕانی بەستەرەکانی ئەژنۆ هات، ئەم یاریزانە نزیکەی هەشت مانگ دوور کەوتەوانێ، ئەم وەرزە کە گەڕاوەتەوانێ ریتمی یاریکردنی وەک پێویست نییە، تەمەنی 34 ساڵە، یاریکردنیشی بۆ ئەم یارییە بەڕاستی هەڵەی زۆری کرد و دواتر لە تایمی یەکەمیش کە تەواو بوو تایمی دووەم سەرەتای تایمی دووەم راستەوخۆ پیۆلی هەستی پێکرد و لە یاریگای هێنایە دەرەوە، دواتر بینیمان هێڵی بەرگری ئەیسی میلان باشتر بوو، یانی مەلیک سیاو بەشداری کرد، بینیمان لە چەند ڕووبەڕووبوونەوەیەکا بە باشی تۆپەکانی وەرگرتەوانێ و نەیدەهێشت هێرشەکان لەسەر گۆڵەکەیان مەترسیدار بێت. ئەمە وەکو ئەوەی کە لەسەر یارەکە مابوو. لەسەر ئەوەی ئینتەرمیلان کە باست کرد هێرشبەری زۆرە و مۆرینۆش باس لەوە ئەکات، ئەڵێ ئینتەرمیلان هەفتەیەک لەگەڵ لۆکاکۆ کۆریایە بە سەرەکی یاری دەکات، هەفتەی دواتر لەگەڵ دزیکۆ و لاوتارۆ ئەڵێ ئێمە ئەوەمان نییە. ڕاستیش ئەکات. ئەمە بژاردەیەکی باشە بۆ ئێستەی هەر یانەیەکی ئەوروپا کە تۆ چوار هێرشبەرت هەبێت لە ئاستێکی باشا بن بشگونجێن بە یەکەوانێ و هیچیشیان کێشیان نەبێت لە سەرەکی بوون و یەدەک بوونە لەبەری هەم لۆکاکۆ ئێستا زانین دۆخی بۆ چەشنەی ناتوانێت سەرەکی بێت هەم کۆریاش لاوتارۆش بە هەمان شێوە یاریزانێکی لای کەرەوێ بۆ ئێمە بە تایبەتمەندییەکی باشە دا بە ئینتەر میلان زۆر تەواو بۆ یاری گەڕانەوە بە دڵنیایەوانێ میلان میلان ئەرکی زۆر قورسە قورسە بە تایبەت لە خولەکی نازانم من بۆ من زۆر بۆ بە ئەرکی بە قورس نابینم ئەگەر لەوی ئەو یاریکە من لە خولەک ئا ویستم منیش بچمە سەرەوە لە خولەکی یەک تا 25 ئەیسی میلان بۆمان دەرەکەوێت دەتوانێت قەرەبووی ئەنجامەکە بکات چونکە ئەبێ لە سەرەتاوە گۆڵ تۆمار بکات لە سەرەتاوە گۆڵ تۆمار بکات لەبەر ئەنتەر میلان بەم پێکهاتەیە بکەوێتە بەرگرییەکی زۆر باشەوانێ قورسە لەوی گۆڵی سەر تۆمار کرێ وە لە هێرشی هەڵگەڕاوەشا دوور نییە جارێکی دیکە بگاتەوە سەر گۆڵی ئەیسی میلان و ئەگەر ئەگەر ڕەفائێل لیاو یاری بکات ئەو کاتە یاریەکە بۆ ئەیسی میلان تا ڕادەیەک ئاسان ئەبێ بە یەک مەرج کاک گۆران لیاو لە لە ڕۆژی شەموانە بەشداری مەشقەکان کاتەوە نەک یاریەکە سێشەمەیە و ئێوارەی دووشەمە بەشداری یەک جەلسەی تەدریبی بکات قورسە یاریزان بەمە ڕیتمی یاریکردن وەرناگرێتەوە و تیمی پزیشکی و دەست ئەو ئەجیزە ڕاهێنانانەی کە ئەیسی میلان هەیەتی ناگاتە ئەو ئەجیزانەی یانەکانی پرێمەرلیگ و ریال مەدرید و بەرشەلۆنە هەیەتی. کۆمەڵێک ئەجیزەی ڕاهێنان هەیە، ئامێری ڕاهێنان هەیە بۆ پێ بۆ یاریزانی پێکراو لە یانەکانی وەکو ریال مەدرید و بەرشەلۆنە و یانە گەورەکانی وەکو بایەرن و یانەکانی پرێمەرلیگ بە تایبەتی کە تایبەتمەندە بۆ یاریزانی دووچاری پێکان بووە بە پێکانیشەوە توانێت ڕاهێنان بکات توانێت جەستەیەکەی دانابەزێ و کاتێک کە ئەگەڕێتەوە هیچ ئازارێکی نامێنێ بە توانایەکی جەستەیی باشەوە گەڕاوەتەوانێ بۆیە ڕاستەوخۆ زۆر جار دەبینین دەڵێ فڵان یاریزان لە دوای پێکانە قورسەکەی ڕاستەوخۆ بەشداری مەشقە کۆمەڵیەکانی کردەوانێ بۆچی لەبەر ئەوە جیزانیان هەیە بە ئایسی میلانەوەی هەیە من ناکەم ئەوەی هەبێت کە لیاو بتوانێت ئەو زۆر باش هەندێک comment پێیان وایە بەراورد بەو دوو یانەی تر ئەم توتی بە هەر کەمێکیان بگەنە یاری کۆتایی بۆ یاریەکەی ڕۆژی چوارشەمە ئاسانە. مەبەستێ لە دوو یانە ئیتاڵیەکە گەر بگەنە وەڵای کاک گۆران لە تۆپی پێیە. تۆ ئەمە ئەمەوێ ئەوم بۆ ڕوون کەیتەوە. خۆی ڕاستە ڕیاڵ مەدرید و ڕیاڵ مەدرید لەسەر ئاستی یانە جۆزێ مۆرینۆ وەک ڕاهێنەر بگەنە یاری کۆتایی قورسە شکست بێنن. ئەوە لە ئەوروپا لیگەکەش ئەگەر دەرفەت هەبێ قسەی لەسەر ئەکەین. بەڵێ بە کورتی بەڵێ وەڵا کاتمان کەم بەڵام لە تۆپی پێیە هیچ شتێک ئەستەم نییە. ئەتوانی بڵێی لە سایە نەوە ئەرکیان ئاسانە بێت و تیپە ئەگەر ئەگەر ئەمە قسەی من نییە یانی کەسێک زۆر بێ ویژدانانەش قسە بکات بەڵام بەڕاستی ئەم دوو تیپەش دوو تیپی بچووک نین ئێستای تۆپی پێی ئیتاڵی لە گەشەکردنە و بە پێچەوانەوانێ من یاریەکەی ئەم وەرزە جیاوازەکەی ئەوەیە بەڵێ. دوور لە هەموو پێوەرێکی عاتیفی و لایەنگری بەڵام یاری ئینتەر میلان و ئەیسی میلان هیچی لە یاری مانچستەر و ریال مەدرید کەمتر نەبووە. بێگومان زۆر بە چێژ بوو. یاریەکی زۆر تاکتیکیش بووە، زۆر کراوە. یاریەکی کراوەش بووە، یاریەکی توند و تۆڵ بووە. و ئەمە ئەوە ناگەیەنێ کە ئێمە بڵێین چەند وەرزە یانەکانی ئیتاڵیا نەگەیشتوونەتە یاری کۆتایی بۆیە پاروویەکی ئاسانن. پاروویەکی ئاسان نین، ئەم یانانەش یاریزانی زۆر باشیان تێدایە، یاریزانی یەکلاییکەرەوەیان هەیە و دوور نییە ببنە ئەو موفاجەئەی کە هاندەرە نوێیەکانی ئێستای تۆپی پێ چاوەڕوانی ناکەن. زۆر باشە بڕیار گیان، بە کورتی با قسەی لەسەر یۆرۆپالیگیش بکەین ئەو سێ چوار خولەکەی کە ماوە. شەوی ڕابردوو یۆڤانتۆس. گۆڵی کرد، بەڵام دواجار گۆڵی لەسەر تۆمارکرایەوە و یاریەکە بە گۆڵێک بۆ هەر لایەکیان کۆتایی پێهات، ئەگەرچی پێم وایە سەرەتا ئیشبیلیە گۆڵی تۆمار کرد و دواتر ڕۆما بە گۆڵێکی بێوەڵام لە تیپەکەی ئەلۆنسۆی بردەوە، مامۆستا شکستی بە قوتابیەکەی هێنا. یۆڤانتۆس ئەو پانزە خاڵەی کە بۆ گەڕایە ورەیەکی زۆر باشیشی پێیە لە خولی ئەوروپی، چیت هەیە لەسەر یۆڤانتۆس بەگشتی؟ پێت وایە ئیشبیلیە دواجار ئەتوانێ ئەم تیپە بەڕاستی ئیشبیلیە خاوەنی ئەزموونێکی زۆر زۆر گەورەیە لە یۆرۆپا لیگ، ئەمە ئەمە پەیوەندی بە ئۆنای ئیمری ئەوەوە نییە. نا نا پەیوەندی بە هیچ کەسێکەوە نییە. بەڵام هەر نازانم خەسڵەتە چییە، ئەڵێی ڕیاڵ مەدریدی چامپیۆنز لیگە. تەواو تەواو ڕێک بەو جۆرەیە، ئێستا ئیشبیلیە وەکو یانەیەکی ئیسپانی تایبەتمەندی خۆی هەیە لە یۆرۆپا لیگا. لە یاریەکەدا ئەوەی کە من سێرم کرد یۆڤانتۆس هەرچەندە تا ئێستا پێکهاتەکە پێکهاتەیەکی جێگیر نییە و بەردەوام دەگۆڕدرێ، ئاساییە دۆخی یانەکە لە قۆناغێکی ڕاگوزارایە، ئەم هاوینە دەبێت بە تەواوەتی یۆڤانتۆسمان بۆ ڕوون بێتەوە لەگەڵ ئەلێگریا چ پرۆژەیەکیان هەیە و ئایا 15 خاڵیان لێ دەشکێ یان دەبێت بە 9 خاڵیان وەکو خۆی دەمێنێتەوە دەگەنە چامپیۆنزلیگ، بۆیە دۆخەکە تۆزە شلۆقە، بەڵام وەکو یاریەکە یاریەکەشیان بە هەمان شێوە کاک گۆران شلۆق بوو، یانی تا ئەو کاتەی کە یوسف ئەلنەسیری گۆڵەکەی لەسەر یۆڤانتۆس تۆمار کرد یۆڤانتۆس لە سێ بۆ چوار دەرفەتان نزیک بوو لەوەی گۆڵ تۆمار بکات. ڕاستە. بەڵام یاریزانەکانە دەبینی لەبەردەم گۆڵی ئیشبیلیا زۆر ئیهمالانە مامەڵەیان لەگەڵ تۆپەکە ناکرد. بۆیە یۆڤانتۆس تا ئێستا تیپێکی ڕێکخراو نییە و بەرامبەر ئیشبیلیەش چەند دەرفەتێ لە دەست بیت تیپێکی یۆرپا لیگ ئاسایە گۆڵە لەسەر تۆمارەکە بۆیە من ئەو گۆڵێک کە تۆماری کردوانەیە ئەتوان بڵێم چانسێکی زۆر باشتری یە یۆڤانتۆس کە لە یاری گەڕانەوەدا بتوانێت باشتر بی لەو یاری بکاتەوە بە تایبەتی ئەلێگری. زۆر باشە سەبارەت بە ڕۆماکەی جۆزێ مۆرینهۆ شکستی بەر لیڤەرکوزنێک هێنا کە بەڕاستی ئەمساڵ لەژێر سەرپەرشتی ئەلۆنسۆیە ئەوەنی کە باس ئەکرێ یاریی جوان پێشکەشەکە یاریی یعنی بە تایبەتی ئەوە ئێمە هەواڵمان لەسەرەوە کردووە کە بۆ سەرۆکیانەکە باس دەوە کە بەرگری ئەم تیپی ڕێکخستۆتەوە یاریی باش پێشکەشەکەن چی هەیە لەسەر ڕۆما؟ ئەمە بڵێن چیمان ئێستا جۆزێ مۆرینۆ ئەگەر نا ڕۆما ئەگەر مۆرینۆ نەبێت بە بڕای من ناگاتە ئەم قۆناغە وەک چۆن مۆرینۆ نەبووە وەرزی ڕابردووش کۆنفرانس لیگیان بەدەست نایەنا ئەو مۆرینۆ یانەکە گەیاندۆتە ئێرە دەکرێت مۆرینۆ لە خولی تاڵی خراپ بێت لەگەڵ ڕۆمایە بەڵام تایبەتمەندی ئەم ڕاهێنەرە بەو چەشنەیە لە چامپیۆنز لیگ لە یۆرۆپا لیگ لەو پاڵەوانەتیانەی کە قۆناغی کرانە دەرەوەی تێدایە چوون و هاتنە ڕاهێنەرێکە کە گەیشتە قۆناغەکانی کۆتایی ئەستەم نازناوەکە لەدەست دەدات یعنی سەرسەختە بۆ بابەتە بۆیە دوێنێ ڕۆژ کە یاری کە پێ کە بردوێتیوانم پێم وابێ هەر لێهاتووی جۆزێ مۆرینۆیە لیڤەرکوزنیش ئێستا بە تایبەتی چاڤی ئەلۆنسۆ ئەو ڕاهێنەرەیە کە بەرەو گەورەبوون دەچێت و یانە گەورەکانی ئەوروپا چاویان لەسەرێتی، ڕەنگە لە دوو وەرزی داهاتووە بێتە ڕاهێنەرێکی گەورەی ئەوروپا و. لیڤەرکوزن یەکێ بوو لەو تیپانەی کە نمایشێکی زۆر ناشیرنی ئەڵمانیای کرد لە چامپیۆنزلیگ و لە یۆرۆپالیگ، بەڵام ئەمساڵ وا نییە لەژێر سەرپەرشتی ئەلۆنسۆ. بەدڵنیاییەوە یانی من ناڵێم سێر یاریم نەکردووە، بەڵام ئەو ژمارانە پێمان ئەڵێت پێش هاتنی ئەلۆنسۆ یانەکە نزیک بووە لە ناوچەی دابەزین، بەڵام ئێستا نزیکە لەوەی کێبڕکێی. ڕۆما بگاتە یاری کۆتایی بە کورتی، یۆڤانتۆسی بۆ ئاسانترە یا ئیشبیلیە؟ یۆڤانتۆسی بۆ ئاسانترە. زۆر باشە سوپاس بۆ بڕیار تەها سوپاس بۆ کۆمێنتە جوانەکانت سوپاس بۆ هاوکارانی خۆشەویستم هیوادارین شەوانی سێشەمە و چوارشەمە دوو یاری بەچێژ ببینین سوپاس بۆ خوای گەورە کە یارمەتی داین ئەمشەویش لە خزمەت ئێوە بین دووبارە سوپاس بۆ هاوکاران خواتان لەگەڵ.